هەندێک کەس لە comment ی ڤیدیۆکان ڕابردووم نووسی بوویان ژیر ئەگەر تۆ حەزت لێ reaction بۆ ڤیدیۆیەکی ترسناک بکەیت لە یوتیوب دەبی چە هەبی لە یوتیوبیکەوە ئیزعاجم کە بە تۆنێک فیلمی ترسناکم بینیوە، یاری ترسناکم زۆر نەکردی لە بەرەوەی ناوێرم، بەڵام تۆنێک فیلمی ترسناکم بین. دەبی چ هەبی لە یوتیوبی کەوا من نەتوانم بەرگەی بگرم؟ و ئایا بەرگەی ئەو ڤیدیۆیانە دەگرین کە ئێستا بەنیازم سەیری بکەم لەگەڵ ئێوەی خۆشەویست؟ تکا دەکەم like ی ڤیدیۆ، subscribe لە بیر نەکەن. 333 دۆ 333 دۆ 333 چییە؟ 2 دەقە و 39 سانیە. ئەو ڤیدیۆیە وچی فیلمەکێ مۆنتاژ کرایە، بەڵام background ەکەی دەنگی منداڵەش تێدا لەگەر میوزیکەکی ناخۆش دەکەن، نەفەرەک بە عەکسی قسەی دەکا، زۆر بە عەکس قسەی دەکە، زۆر ناخۆش، what، زۆری زعاجە. God damn it. ئەم زۆر شتی ترسم. ئەوە چییە؟ بەخۆ مشکلم هەیە لە گەشتی ترسناک، خەوم ناکەێ. ئەوە mirror کرا، دوو ڤیددیۆش دەستە ناویەک ئا بەو شێوازەی زۆر ناخۆشە. هەندێک ڕقمیش پیا دەبێنە تێکس دەنووسێ، نازانم چییە، بەس زۆری زعازە. وڵی ئافرم لەو کەسێک کە دروستی کردیم، بەڵام زۆر زۆری زعازە. What the wow، هۆ کورەوە چییە؟ دەرێ تەماشا فیلمی Conjuring ی دەکەم. ئای لە ژیان ڕاستی نەفەرێکی وات پێ بڕۆ. لاکۆ لاکۆ، ئەوە نیشانەی ئەوە سێگۆشەکان لە ناو یەکتر، ئەوە لە زۆربەی لە فیلمە ترسناکانیش ئەو نیشانەی هەیە. بەس ئەو ئافرەتە و کورەوە چ بۆ دموچاولۆ و هاوڵێ خۆ پێغەمبەری، wow، بەجدی ترسناکەوە، زۆری زعازە، یان ترسناکی زۆری زعازە، نەک زۆر ترسناک، ترسناکەوە زۆری زعازە. What the god damn it! ئای پیرەژن، ئەوە ساحر بازە چیەوە؟ ئا فیلمەکەی بە ناوی The Witch. ئەگەر فیلمی The Witch بینی بی بزە بشتەکی لە بابەتی تێدا، پیرێژنەک لەناو دارستانەکەی. لاکۆ لاکۆ، ئەوە چ بۆ چ بۆ چ بۆ چ بۆ چ بۆ چ بۆ؟ ئۆ ئەوە گۆ پی ئەوەیە پێنێکیوێ، پێنێکیوێ چییە؟ لاکۆ ئەوە ئینگلیزی نییە، ئیسپانی نازم چییە، لاتینیە، نازم چ. ئاخ ئای ڕقم لە clown ی دەبتەوە زۆر مهڕیت. Questa focomera che possiede solo ha la batteria scarica، نازانم یعنی چ. La operazione non è riuscita riuscita riuscita. ئەو زمانی ئەو دەعبیانەیە. Non rischiamo a contro il bersaglio o distruggerlo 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 لاکۆ لە پێش چاوم. پیرێژنەکە هاتەوە. ئەی هەی پیرێژن لەو نوعانە. ئەوە زمانی رووسە پیرێژنەکە دیار رووسە. ئاچمیغرەغە خپنستا سنتکنەقترتیاها ئەند ماتب کاب کبی کبیپا عمر ئەم ڕقم سێ بە کوردی عمرنا هاون نکرتب ئا ئەوها نووسرایە وابزانم ئەو پیرەژە زۆر ناخۆشە خودایە باوەڕکە لە ژیان ڕاستی شتێکی وا بیرم لەو شارەی بەزێنەوە ئاخ ئەو ئەوەی دەکاتن ئەوەی مەسیحەکان هەیە ئەو ئەو لە ئەو لە ئەو سەر ئەو لە خۆ ئەو شتی بابەتیە سەری دەکا ئەو بزانم سەری دەکا سەر What the hell? ئەو پشتی یان پێشتی ئەو دەویتی دەزانم خۆ ڕاستی نییە مشکلەکە وێ دەزانم ڕاست نییە بەس لێ ترسێ یعنی لۆ ئیزعاج دەبم یعنی ئەوە نییە برێ ڤیدیۆیەکە حەقیقیە تەمەشای بکەی بەسەر ڤیدیۆیەکە دیترایتەوە لە ناو دارستانەچی ئەوە دروست کرایە بەس زۆر عادیکە دروست کرایە وەڵا عافیە ئەو حەز دەکەم شتەکی وان بینیە فیلمەک هەیە ناوی فیلمەکەم بیر نییە ئەگە بیر ماتەوە لە شاشی دەهات نیە مەگەرە نازانم فیلمەکەی بزم سێ چار نەفەرکی دێ ماسکەکی وا لەسەر دەکەن دەستە ناو ماڵی خەڵکی خەڵکی دەکوژن زۆر ترسناکە زۆری زعازە ئەوە ئەوە بەعکسی دەڕوە وای ئەو scarecrow ش تێدا ئەو ڕەنگ هاتە ناوەزعەکەی لاکو clown مهڕیت نووسرایە کۆ curiosidad mató al gato ahora está maldito Chi compra este video o no escaparás نازانم چ تاس. بەڕاستی ڤیدیۆیەکی ئیزعازە بەڵام ئەوەی زۆر زۆر ئیزعازی کردم یەکیان ئەوە بوو کە زۆر زۆر ناش جانیشەش زۆر ناخۆشە ئەوەی وچی دەبنە دوو لێرە وچی دەبنە دوو قل زۆری ئیزعاجە واروەها ئەوە هەر ئەتە ماوەچێک جا زۆر شتە پیسە لە مێشکم دەمینێ ئەوەش زۆر ناخۆشە ئەو منە دیت بوو ئەو چ زمان لە ناو زمان ناو چاوی دەردێ وا ئەو پیرێژنە ئەو پیرێژنە سعری دەکا دری خۆم دەدەمەوە تا ترسێ ئاخ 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 ئەوەش ڤیدیۆی 333 333 333 هیوادارم تەمشای نەکەن ئەنگۆ هیوادارم تەمشای ڤیدیۆیانە نەکەن بە لە هەموو ژیانتان ئەمە تەمشام کرد لە بە خاترین گۆ تاوەکەن گۆ تەماشا نەکەن مۆر بیمۆ مۆر بە قورآن دسم گەرم بووە خۆم توش چ کرد خۆم توش چ کرد تکا دەکەم ڵاکی ڤیدیۆ لەبیر نەکەی subscribe channel ەکەم بکە هەر ڤیدیۆیەک حەز دەکەن reaction بکەم لە comment لە بۆم دانێن لینکەکان دانێن یەڵا خواتان لەگەڵ.